دووبارە هاوڵاتیانی دەڤەری ڕاپەڕین پرسە و ماتەمین دەگێڕن، ئەمجارەش بۆ شەش هاوڵاتی دەڤەرەکەیان کە لە یەختە 70 کەسییەکەدا بوون و لە ئاوی ئیتاڵیادا ژێر ئاو کەوت. ئەوان بۆ دروستکردنی ژیانێکی خۆشتر کۆچیان کرد، بەڵام هیوا و ئاواتەکانیان ژێر ئاوی دەریا بوو و گیانیان لەدەستدا. کەسوکارەکانیان بە دڵی پڕ لە حەسرەتەوە تەرمەکانیان لە زێدی خۆیاندا ناشتن و چاوەڕێی سۆراغ و گەڕانەوەی شەش قوربانی دیکەی دەڤەرەکەیان لە هەمان ڕووداودا دەکەن. بۆ سنووری ڕاپەڕین ئەوانەی کە هاتوونەوە ئێرە دوو لەوانە خزم و کەسوکاری ئێمەی تێدا بووە ئەمڕۆ لەو ڕێوڕسمەدا بە خاک سپێراون ئەوەی ئێمە دوو دانە بووە یەکیان 19 ساڵە داچێتی یعنی کچی کاک حاجی ئامۆزامانە و منداڵەکەش دە بۆ یانزە مانگە کە منداڵی میلان خانیە. ئەو خێزانەی ئێمە لە چەند کەس چوار کەس پێکهاتوون، لە چوار کەسەکاندا دووانمان بۆ گەڕاوەتەوە، بەڵام دوو کەسمان تا ئێستا بێ سەر و شوێنە کە منداڵەکانن بە ناوەکانی مەنسا و مەیلول. بێ مووچەی ژیانی ڕۆژانەی بۆ خۆت دەزانی خەڵک بۆ چ دەڕوات؟ کەس هەیە لە خۆشیان بڕات وڵاتەکەی خۆی بەجێ بێڵێ؟ کەس هەیە ماڵەکەی خۆی جێ بێڵێت و بڕات سەری خۆی هەڵگرێ؟ سەرۆکی کۆمەڵەی پەنابەرە گەڕاوەکان دەڵێ، هۆکاری سەرەکی کۆچی هاوڵاتیان و گەنجان بێکاری و نادادی و بێ ئومێدییە، ئەگەر دەسەڵات کار و ژیانی شیاو و پێویست دابین بکات، خەڵکیش ئامادە نییە خاک و نیشتیمان و کەسوکاری خۆی جێبهێڵێت. دیارە وەک ڕوونە لای هەموومان کۆچی بە لێشاوی هاوڵاتیانی هەرێمی کوردستان، کۆچی گەنجانی دەڤەری ڕاپەڕین هۆکاری بنچینەیی دەتوانین بەوە ناوزەدی بکەین کە نادادییە، بێکارییە، ئەگەر بێت و حکوومەت بتوانێت زەمینەیەک بڕەخسێنێت هەلی بۆ هەلی کار و ژیانێک فەراهەم بکات بۆ ئەوەی گەنج خۆی تێدا ببینێتەوە، ئێمە پێمان وایە هیچ کەسێک ئامادە نییە وڵاتی خۆی بەجێ بێڵێت، نیشتیمان بەجێ بێڵێت، چونکە لای هەموو گەنجیش ڕوونە ئێستا ئەو خەونەی کە هەڵیچنیوە بەو شێوازە نییە، ئەو بەهەشتە نییە کە بەڕاستی بۆی دەچێت، وەک دەبینین ساڵ نییە کۆمەڵێک قوربانی لێ نەکەوێتەوە، ساڵ نییە بە سەدان کەس دیپۆرتی ئەم وڵاتە نەکرێتەوە. حەڤدەی حوزەیران، مانگی شەشی ئەمساڵ لێختە 70 کەسییەکەدا کە لە کەناراوییەکانی ئیتاڵیا ژێرئاو کەوت، دوانزە هاوڵاتی دەڤەری ڕاپەڕین خنکان، لە ئێستادا تەنیا تەرمی شەش کەسیان گەڕاوەتەوە و تاکو ئێستاش شەش کەسەکەی دیکە چارەنووسیان نادیارە و بێسەروشوێنن، کەسوکارەکانیشیان چاوەڕێی سۆراغێک یاخود گەڕانەوەی تەرمەکانیان دەکەن. ڕێناس ئەرسەلان، کەناڵی پەیام، دەڤەری ڕاپەڕین.